امید چزانی یاری یکی لە سەبارەت بەو ڕووداوەی کە ئەمڕۆ لە هەولێر ڕوویدا. بەڵێ سیام، ئێستا لە نامەزەوتی قادری ئێمە دیارە دوای ئەوەی لە دوای نوێژ وتاری ئەمڕۆی هەینی چەند کەسێک بە ناوی ئاسایشەوە وەک مامۆستا باسی دەکات هێرشیان کردوتە سەری و وەتەقیان بەسەر نوێ شوێنانی ئەمزیوتدا کردووە و کوڕی مامۆستاش وە خۆی باسی دەکات بریندارە. ئێستا دەمەوێت قسە لەگەڵ مامۆستا بکەم بۆ زانیاری زیاتر. مامۆستا نادر ئەگە پێمان بڵێ چۆن بوو کێشەکە، چۆن هاتن، ئەوانە زری سەربازیان لەبەر بوو یاخود زری ئاسایشیان لەبەر بوو یاخود زری مەدەنییان لەبەر بوو. بسم الله الرحمن الرحیم. دیارە ئێمە وەکو ئاسایی وتارەکانی ڕابردوو و وتارماندا و دواتر ئێمە هاتینە خوارێ و خەڵکەکە زۆری ڕۆیشتوو. یەک هات گوتی ئەمن مدیر ئاسایشی بن کەم ناوم بەشدارە، کوڕە شەهید بوو، کوڕە مەلا بوو، هاتووم حیوارە بکەم. شتم فەرموو ئیتر لەو کاتی ئەو قسانە مامۆستا وەزعی کوردستان وایە، گوتم ئەمە وەزعی کوردستان دەزانین و ئێمە کوردستان بە سەفینەیەک دەزانین، ئەگەر غەرق بێ تێکچێ هەمان تێک دەچین. بەڵام گوتی مامۆستا هەندێک شتێکە نەگوتیم، گوتم ئەوشتانێک کە ئێمە گوتمانە ئەگەر حەق و بەڕاستیمان زانی و لێی پەشێمان نین، ئەویش داوامان گوتمان ئێمە لە بەرگری یعنی لە بەرەی میلەتین داوای مافی خەڵکیمان کردووە لە وتارەکان وەکو مامۆستانی تر. ئەتر دیارە ئەو قسانەمان دەکرد کاتێکی ئێچان لە ولاوە گوتیم ئەویان گوتیم در ئاسایشم، ئەویش گوتیمە سێ ئاسایشین، سێ بنکە لێرە هەیە، هەر سێ بنکە پێی هاتووین جەماعەتی ڕێکخراون ناوە چە بخۆیان ویان گوت عەدەدێکی زۆر بوون ئێتر لە ولاوەدا لە نوێش خوێنێشاندا. دوای ئیتر بۆ هەرا هاتینە دەرێت لە بەر دەرگەی مزگەوت یەشیان هات سەرخی غازی پێ بوو بە ڕیشی منێوەنا زنێویدا دوو لە ڕووی بەڕێستان قسەی بێ ئەدەبی کرد، گوتی ئەلەو مەلایە ئەوها بکەن و ئەوها لێ بدەن و ئیتر دیار بوو خەڵکەکە شاتن بەرگریان لە من کرد، دیفاعیان لە من کرد. ئیتر لەوێش لە خەڵکیاندا هێشیان هات دەمانچەیشی تەقەی تفەنجی تەقەیکی دەمانچی بەسە سەری مندا تەقان بە کوڕەکەشم لە کوڕەکەشمیاندا بریندا لەو کاتەی پۆلیس نەهات، بەڵام دواتر هاتن گوتیان ئێمە جەماعەتی ئاسایشین و داوا لێبوردن دەکەین ئەوشتانە. بەڵام ئەوشتان مادام وایە ئێوە ئەگەر بۆ خۆتان وەکو دەڵێ ئەمرون دوو بێڕە بلەیل ئەگەروانە بێ بۆ ئیزراعات ناکەن بۆ پەیوەندیتان بە ئاسایش وەکردووە کە ئەوانە سەر بە ئاسایش بخۆیان هاتن. بەڵێ پەیوەندیتان بە ئاسایش کرد؟ بخۆیان تێر ئێمە ئاسایشی بنکەی ناوی خۆشی گوت، ناوی مدیرەکەشی گوت. پێ دوایە هۆکارەکەی چییە و ڕووداوە دوای ئەوەی سێ ڕۆژی ڕابردوو تەقە لە مامۆستایش تر لەگە کەس نییە، دوژمناتیمان لەگە کەس نییە، لەگە حکومەتیشمان نییە، چکوانش بە خەڵک و ملەتی خۆمان دەزانی. بەڵام ئیحتیمالە ئێمە کە شتێک بە حەقمان زانی بێ و دیفاعمان لە قوتی خەڵکی کردێ هەر ئەوەیە هیچ کە بە خۆمان شک نابین لە بەرەی گەل بووی نەک لە بەرەی دەسەڵات. بەڵێ چیا وەک باسی کرد دیارە دەڵێت دوای ئەوەی کە نوێش تەواو بووە نوێژی هەینی هاتوون بە ناوی ئاسایش تەقەیان کردووە و لە چەند نوێ شوێنێشیانداوە وە کوڕی مامۆستاش برینداریان کردووە. بەڵێ بەڵێ. ئومێد چۆمانی پەیامنێری نارتی لە شاری هەولێر سواس بۆ زانارەکانت.